سڵاوت لەبێ مامۆستا. سڵاو ڕێز سەر سەر و سەر چاوم. لە شوێنێکی جیاواز تۆم گرت. وەڵاهی ئێمە پێش ماوەیەک لەگەڵ دەرهێنەر کاک ڕەیان شیلازی کارێکی کلیپمان کردووە حەوت هونەرمەند تێیدا بەشدارە سرودێکی نەتەوەیە لە تێکستی مامۆستای گەورە مامۆستا ئەدیب چلکیە ئاوازی من و بەشداری کۆمەڵێک هونەرمەندە هەندێک لە مەشاهدی تەسویرەکان پێویستمان بە وێنەگرتنەوە هەبوو لەگەڵ مامۆستا ئەدیب چلکی بۆیە هاتوین ئەمڕۆ. یانی لەبەر کاری هونەریەکەی ینی کلیپەکەت هاتووی لەبەر شانۆ لێرە نیت؟ بێگومان هەر هاتم سەردانێکی شوێنەکە کەم بۆیە خستمە ئەمڕۆ کە هەم شوێنەکە ببینم هەم ئەو وەزعی کە لەسەر شانۆ هەیە و کۆمەڵی میوانی دەرەوە هاتوون بێم چاوێکشم پێ بکەی بۆیە خستمە ئەم ڕۆژەوە نەک تەنها لەبەرەوە هاتبێت. خۆت بینە چۆنە لەگەڵ شانۆ زوو زوو ئەچی بۆ سەیری؟ جاران زۆر باش بووم جاران چەندین شانۆگەریشم کردووە ینی موزیکم بۆ چەندین شانۆگەری کردووە بەڵام ئێستا ڕاستی کەمتر بەس هەندێک جار لە وڵاتە عربەکانیش کە سەردانم کردووە چوومەتەم بینینی شانۆ و لە کوردستانیش هەندێک جار لەلایەن هەندێک لە هاوڕێیانم هاوکارانم داوەت نامەم بۆ هاتە چوم شانۆم بینیوە. باسی وە کرد کە لە وڵاتە عربەکانیش نمایشی شانۆیت بینیەوە لایتەکەشیان بۆ پێکردین بەڵێ باشە جیاوازی ئێرە لەگەڵ وڵاتانی دەرەوە ئەبینی لە شانۆیە؟ وەڵاهی بێگومان لە میسڕ ئیهتیمامی شانۆ زۆرترە گرنگی زیاترە ئێستا کو ئەمە مەسرەحی باشمان کەمە بەڕاستی خۆزگە گەشەیەکی ئەو تۆ هەبێ چەندین مەسارحی جوان دروست بکرێ بۆ ئۆپێرا بۆ شانۆگەری بۆ شانۆگەری غینائی دروست بێ تا خەڵکەکە ئەوەندە خەریکی شتی تر نەبێ خەڵکەکە خەریکی هونەر و چاوەانی بینەری هونەری زیاتر بکرێت باشترە بەڕای من هیوادارم. بیرت لەوە نەکردۆتەوە کارێکی شانۆیی مۆسیقی بکەی؟ با ئەگەر هەبێت پێشنیار کراوە لەلایەن چەند دەرهێنەریشەوە ئەگەر پێشنیاری باش هەبێ و بکرێ و ڕەوشەکەی بۆ باش بکرێت بێگومان بۆ نا من بخۆم شارەزای ئەو مەجالم.